ژنێرە ژنێرە لە بەرزانە هەولێرە لە بەرزانە هەولێرە گەنا بەجێ مەهێڵە گەنا بەجێ مەهێڵە هەر ئەمڕۆ وەلێرە هەر ئەمڕۆ. خۆشەویستان ئەزیزان، بەندەی موخلیستان خانندە قامیشی لە خزمەتتاندا لە وەرزێکی تازەی بەرنامەی ژیانی جاران هاتینەوە گۆڕێ، هاتینەوە مەیدانێ. خۆشەویستان، ئەو چەلەش بەرنامەی ژیانی جاران ڕووی دە پشدەرە ڕەقەی کردووە لە گوندە جوانەکەی زەنگڵان. دەمەوێت خەڵکی وێ بەسەر کەمەوە. پێشەوەی بچمە نێو گوندی دیارە حەوڵا سووری بابم تەلیفۆنی لە بۆ کردووە، پێما عەوڵا سوور مونتەزیری منە، پێم خۆشە سەردانێکی وی بکەم، جا بچمە نێو گوندە جوانەکەی زەنگڵان. خۆشەویستان ڕەگەڵن کەون بزانین چ دەگوزەرێ. ئەهۆ گیان. وا جارە ئەو مەڕانە ڕەسوو حەوڵا سوور. ئای ئای های قەوەت و گیان. لەخوای بەزیاد بێ جەوێکی خۆشە ئەوڕۆکە عەبدوڵا. ئەرێ وەڵا سپاس بۆ خوای گەورە. هەر چایەکی بە داران هەزار چای سەماوار و غاز و ئەوەی دێنێ. وەڵا وایە کاک مەحمەد جا لەوەی لە هەمووی خۆشتر سپاس بۆ خوای ساڵێکی زۆر خۆشە و ساڵێکی نەی گژ و گیا زۆرە و وەڵات خۆشە و ئیشاڵا زووتریش ئەوساڵ دەچینە کوێستانێ و دەچینە جاکونە کۆترێ سەرەتایەکەی دەچینە گۆڕبەنانێ دوای ئیشاڵا بۆ تەورەی دەڕۆین پاشی قەدرەکی لئ دەنێین دەچینە ئەکونە کۆترێ ئیشاڵا. ئیشاڵا. جا لەوێ ژەگە هاتی ئەوو برادەر دەگەڵ دابوون خزمت دەگەڵ دابوون لە خزمەت دام ئیشاڵا کاوڕە کێشت بۆ دەگرمەوە خوای گەورە ئیشاڵا زیاتری بەرەکەتێ داوێتێ. ئیشاڵا ئیشاڵا. ئەرێ کاکە تو زانیوتە گە مەڕی ماڵ کاک فەقێی گورجی لیداوە؟ بەڵێ زانیومە ئەمن چوشم تەلەفونیشم بۆ کتێ تو لە ماڵێ نەبووی کتم وەرە با بچینە بەڵا گێڕە کاک فەقێ ویش وەڵای سێ چوار مەڕی خورابوون بەس سپاس بۆ خوای ئیشاڵا خوای گەورە زیاتری بۆ پڕ دەکاتەوە ئیشاڵا کێشەی نابێ ئیشاڵا بەس خزم زۆر لەوێ بوون. ئیشاڵا. ئەری تەلەفۆنەکت وا داگام لێ بۆ چی بوو؟ ئەوە کاک محمد و بابی کاک خاندەی بوو تەلەفۆنی بۆ کتم ئەمیشتم کاکە فەرموو کاک محمد لە خزمەتت دام ئەویشتی وەڵا ئیشم پێی ئەمیشتم فەرموو چ شتێ ئەویشتی خاندەی دەنێرمە کنت و دەبێ بۆم فێری ناڵبەندیەکە ئەمیشتم ئەجا کاخاندە لەبەرەوەی وەڵاخ هەیە شەقێ داوێ لاوشکێ داوێ کاخەندە دەوێری کوتی ئا دەگەڵە تو دابێ یەک کێشەی نای مادەمە تو چەند ساڵە ناڵبەندی و ئەویش فێر دەبێ میشتم وەی بەسەر سەر بەسەر چاو. خۆشەویستان ئەزیزان سروشتێکی جوانی هەیە گوندی زەنگڵان بەس حەیفێ بەردی زۆر لێن پیاو بە عەرزێکەوی پێما یان دەستی دەشکێ یان لاقی باشە ئەوە حەوڵا سوور باشە بەتەما باشە دەبێ حەوڵا سوور لە کوێ بێ ها حەوڵا سوور ئای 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 کورە ئێستا تۆ ئەو مەڕەت بۆ بەر هەڵدا کردوون باشە نەتزانیوە مەڕی محەممەدی گورک لێی داوە ئا خۆ بابم تەلەفۆنی بۆ کرد وتی باشەوە وتی مونتەزیری تو دەکا حەوڵا ئۆخۆ چاوی لێکە چۆن دیش لەمان دەخواتەوە حەوڵا حەوڵا مەڕەکانت بۆ دادەگێڕمەوە دێمەوێ باشە تای چاوی من. بە سەرباسی خۆدا کەوتم. سلام علیک. علیک السلام و رحمة الله برام. محمد. بەخێر بێ سەر چاوم. حەوڵا. باشی برام. چاوی بەخێرە منی. سەر چاوم. چۆنی باشی چاکی؟ برام. ئەحواڵ چاکی. چۆنە؟ واسۆنە باشی برام. وەسا یاخوا عەبدوڵڵا بەخێرە. چۆنی؟ یاخوا بەخێرە محمد. سەر چاوم برام. بەخێر بێ. چۆنی چاکت؟ بێم زەڕەتن. بەخێر بێ. فەرموو شوێنێ دانیشە. چاکو هەیە. دادەی. یاخوا بەخێرە. وەعزو چۆنە باشە سەلامەتن؟ باشی برام. ئەرێ ئەو بەخێر بێ مایکە سەر نەچووتەوە چاوم. کاکی خۆیدا. حاڵو چۆنە؟ وەڵا باس باس باشی بەخوای پێم خۆشە بەخوای پێم خۆشە لە کنەوەم تخوا چاک سەلام دە وەرە وەرە ماڵ و خەرانە بێ وەڵا جا چۆن دەبێ کاک وەعزو چۆنە باش سەلامەتە باشی با منە سپاس دەکەم. ماڵێ چۆن باشم واسۆنە باشی تازە باس چوو دەکرد کا خاندا بابت تەلەفۆن بۆ کا عەبدوڵای کرد بوو وەڵا ڕاست دەکەی. ئەمیش لێم پرسی کوتم ئەوە چێ بوو کوتی کاک محمد تەلەفۆنی بۆ کردوومە کوتی کاک خان دەت دەنێر بەکنێ بۆ ناڵبەندیێ. جا خۆ کاک محمد دەزانی چۆنە مەسەلەکە کاک عەبدوڵا بۆ خۆی دەزانی ئێستا بە سێ مانگان معاشەک دێ ڕاستە وایە یان نا ڕاستە. پیاو ئەوڕۆ ئیشێکی نەزانی خۆ وەڵا پێما نێبژگی بەر دەبێتەوە لە برسان وەڵا برای وەنە بۆ کاکە بەرە وەڵا. پیاو دەڵێ ئینسان ئەها پشت بە معاشی نەبەستی بەخوا ڕاستە. پیاو دەبێ ئیشێکی بزانی جا مەسەلەن بۆ نمونە وەستایی یان ئیشکردن بازنەی زێرە لە هەموو وڵاتێکی بی لە هەموو گوندێکی بی گەر تۆ وەستابی وەک بازنەی زێڕ وایە وەڵا ڕاستە. وایە یان نا کاکە؟ ڕاستە. بەڵێ. پێ خۆشحاڵم ئەوڕۆ خۆشەویستی برای بەڕێزی یاخوا بەخێر بێ سەرچاوان ئەمەش خۆشحاڵتر بووین. دەبەرێت مەرم چاوت ماچ. کاک خان دە بەخێرێی سەر سەر و سەرچاوم بەخێر بێن. سپاسی هەستی بەڕێزت دەکەم مادام ئەتوو بە شاگردایەتیم بە شاگردایەتی ڕازی ئەمیش لەسەر سەرم لەسەر چاوت دادەنێم ئەوە لەبەرەوەی بابت تەلەفونی کرد بابێ بابت ڕێزێکی تایبەتی لای من هەیە تازە تەلەفونی بۆ کتم ئەمیش کاک محمد. کتم فەرموو لە خزمەتدام ئەویشتی کاک خاندەی خاندەی دەنێرمە کنت و دەبێ بێتە شاگردت تا فێری وەستایەتیە دەبێ. پێم خۆشە جا. بەس ئایا کاک خانەندا بەڵێ. لەبەرەی وەڵا هەیە زۆر سڵا ئەگە دەستت بۆ لاقی دوایە برد شەقێ داوێ. یەعنی لوشکەی دا. ئەرێ وەڵا لوشکەی داوێ. جا دەبێ ئاگات لە خۆ بێ. جا دەبێ ئی مەزبووت بی. جا دەبێ ئی مەزبووت بی. ئەو جارەکینەی کوتم سەمتراشم ێ دەنان کوتم بزماران بۆ بێن ناناڵان بۆ بێن ناتوو هەڕ و لاقی وەڵاخم بۆ بگرن هەفرانە هەسپی فڵان کەسم بۆ بێنە ئەف دەبێ فەوری بچی ناکرێ ئەمن لە ئیشم کەی. نا نا خەمە دەبێ. جا ئیشاڵا ئیشاڵا فێریش دەبێ و. دەبێ ئاگات لە خۆ بێ نەخۆ وەڵاخە شەقەی داوێ پاروێ داوێ دەبێ زۆرت ئاگا لە خۆ بێ. جا با من لیت پرسم. باشە کاک عەبدوڵا تو چەند ساڵە ناڵبەندی؟ کاک خان دە تەقریبەن دە ساڵ دەبێ ئەمن هەتا ئێستا وەڵا خان بۆ ئەو خزمان ناڵ دەکەم لەبەرئەوەی گوندی زەنگڵان پێویستیان بە ناڵبەندەکی هەبوو گوێ لێ ئەوانیش دیار ببوو دڵیان بە من خۆشتر بوو تەلەفونیان بۆ کتم کتیان کاکە زۆر عەز دەکەین ئەگەر دەسەر هەق خۆڕ وەڵا خانن بۆ ناڵکەی. وەرە وەرە عەبدوڵا وەرە سووتە. ئەمیش ولا وەرە ڕەبی ماڵت قەرارە بێ. ئەم ئەمیش لە خزمەت خزمان دام مادام ئەنگۆ دڵ بە مادام ئەنگۆ دڵ بە من و خۆشە و ئەمیش ئیشەڵا وەڵا خانم بۆ ناڵ دەکەم جا سپاس بۆ خوای ئێستا ئیش و کاری وان دەڕوا و ئیش و کاری منیش دەڕوا ئیشەکەشم عەیبی نیە سپاس بۆ خوای. باشە با شتەکت پێ بلێم. بەڵێ. دەمەوێ بزانم بۆ ئەسپ ناڵ دەکرێ؟ مەسەلەن بۆ کوێ ناڵ دەکرێ یان لە چ کاتێکیدا ناڵ دەکرێ یان بۆ ناڵ دەکرێ؟ بەڵێ کاک خان یەکەم لە هاوینان دا وەڵاخ هەیە ئەگە ناڵی نەکەی. ئەوە کوڕی ڕەسوویە ئەو ماتۆڕە عەینی دەڵێ ئەلیکۆپتەرە. بەڵێ ئەوە هەروا هەروا عەزیان بە کەش فشەی دێت و دەبا هەر لێی گەڕێ. باشە. کاک خان دا لە هاوینان دا بۆیە ناڵ دەکرێ وەڵاخێ ئەگە ناڵی نەکەی سمی تەخت دەوێ بە بەردی بە بە شاخی لەبەری وڵاتی مە وڵاتێکی شاخاویە وڵاتی گوندی زەنگڵان لە خۆی بزات وڵاتێکی شاخاویە و ئەگە وەڵاخی ناڵی نەکەی هاوینان وەڵاخ دەسوێ ئەگە سواش دەشلی ئەگە شلیش گونە ئەناڵی نەکەی ئەوەت ئێکیان ئەگە ئیش پێ بێ ئیشی ماڵ بارکردنێ بێ دەچێ کوێستانان ماڵی پێ بار دەکەینان ئیشی دارەی پێ دەکەینان ئیشێکی دیکەی پێ دەکەی وەڵاخی ئەگە ناڵ نەکەی بە کەڵک نایە و باری نابا و دەشلی دەبێ ناڵی کەی ئەجا ناڵ هەم سۆڵبڕ ئێستا پەیدا بووە ساڵان ئەو سۆڵبڕە نەبوو ساڵان نەبوو بەڵێ ئێستا ئەو ناڵە پەیدا بوو ئەو ناڵە هەم ئەو سۆڵبڕە هەم ناڵە کێنێنم دا کاک محمد ناڵە کێشم بێنە دا کاکە ناڵێ بێنە هەر باشی لێردانم هەوڵا سوور باش شتەکت پێ بلێم باشە وەڵاخ لە قالبی خۆشەگە ناڵی دەکەی کاکە گیان ئێستا سێ زۆرە ناڵ هەیە ها هەموو شتم نەهیناون وایە. ئا ئێستا ئەو سۆڵ بڕیان پێوە ئەوە هەم لە شاخی چاتر خۆ دەگریتەوە ئەوەیە. بەڵێ هەم لە بۆ قوڕەژە ها دەشتە دەحەرزێ چاو ئەها ئا وا کەوا ئەوە دەشتە ئەوە دەحەرزێ. باشتریان ئەوە. ئێ ئەم بەڕێی خۆم ئەوە باشترە ئەوە بەس باشترە. هەر کەسە و داوایە ناڵە کێ دەکا وایە. ناڵی بۆی ناڵ کەم جا ئەوەش بە ژمارەشە بۆ نمونە ئەوە ژمارە سێیە ژمارە سێ. ئەوە ژمارە سێیە بۆ نمونە ئەوە ژمارە دووە ئەوە ژمارە یەکە یەعنی بە پێی ناڵەکەی. ئێستا ئەوە عەفوم کە پێت دەبڕم قسەکان ئەوە لە کوێ مەسەلەن دروست دەکرێن ئەلحان؟ ئەوە لە ئێرانم ڕا بۆ دێن بۆم دێنە ئا بۆم دێنە کۆگای بۆم دێنە قەڵانزێ ئەمیش جار وێ تەلەفۆنی بۆ دەکەم چەند ناڵم بوێن ئەوەندە ناڵانم بۆ ڕێ دەکا جاریش وێ بۆ خۆم دەگەڵ برادەرێکی بێنان ئیوالەکانە سەیاقێکی دەڵێم هەڕ ئەوەندە ناڵەم بۆ بێنە ئەویش بە ژمارەیە چەند ناڵێ داوا کەم ئەوەندەم بۆ ڕێ دەکا. باشە عەوڵا سوور با شتەکت پێ بڵێم باشە بۆنمونە شتێکی نێو کوردەواری هەیە دەڵێ وەڵا ناڵی کردی باشە ئەو ناڵکردنە لە چیەوە هاتوو مەسەلەن ئەمسا بۆنمونە من شتێک لە تۆ دەکڕم بەڵێ. کە شتێک لە تۆ دەکڕم دیارە ئەتوو مەسەلەن فێڵت لێ کردوومە دەچمە کن کاک محەممەدی دەڵێم کاک محەممەد ئەمن ئەو شتەم لە کاک عەبدوڵڵای کردووە کاک محەممەدیش دەڵێ شەر بێ ناڵی کردووی جا نازانم ئەوە چییە ئەو ناڵ دەکرێ قازانج دەکا ئەی باشە بۆ بە ئینسانی دەڵێن مەسەلەن ئەگەر قۆڵیان بڕی دەڵێ وەڵا ناڵیان کردی. ئەو ناڵکردنە دەزانی لە هۆی چۆوەیە لە هۆی ئەوەیەوە بۆ نمونە وای دانێم ئەمن وەڵاخی لاقی بە 5000 ناڵ دەکەم بەڵێ جووتی بە 20 چوار لاق 20000 دەکا بە 20 دەکا دوو لاق 10000 دەکا بۆ نمونە ئەمن دوو لاقاندنی لەکنە من ناڵ دەکەم 15000 لێ دەستێنم ئەتوش دەچەوەکن کاک محەمەدی دەڵێ وەڵا ئەوەن 15 هەزاری لێ ستاندومن دەڵێ وەڵا خت بە چەند ناڵ کرد دەڵێ وەڵا 15 هەزاری لێ ستاندم جا دەڵێ خۆ 15 هەزاری ناوێ بە دە هەزارێ دوو لاق ئەدی بۆ 15 هەزاری لێ تو ستاندوە وەڵای برام ئاناڵی کتوی فێڵیا لێ کتوی یەعنی وا ئەوە ئی وایە بەڵێ. دە باشە ئەوە دوا دێمەوە لای تۆ مە دەچین ئەسپان ناڵ دەکەین کاک محەمەد دە وەرە ئێرە بابە. دیارە کاک محەمەد کەسێکی خۆشەویستە لای من ئەویش هەر خەڵکی گوندی زەنگڵانە ئەما ئەوڕۆ هاتۆتە گوندی ڕەسوو ڕەسو ئازیان ئەو کوڕە ناوەکەم بوو نا ڕەسو ئازیان ماڵێ عازی نەبیشی لێیە جا مام عازیە من لە مێژە دەیناسم ئێستا عەمرێ خوای کردوە قەناعەتم پێ بکە قەناعەتم پێ بکە ئای گەر سەت میوانی هەبا هەر لە قالبی خۆشتر بوو. جا سپاس بۆ خوای ئێستا کوڕەکەشی هەر وایە کاک فەقێ. محمد بەڵێ. با چاکەی بۆ خۆی. لەوە خۆ. کوڕە وەختی چایە؟ نەمگو هەڕوو هەست ماڵێ کاک فەقێی بێنە با لە بۆیان ناڵکەم. بڕۆوە چەند جار تەلەفونم بۆ بکا دەڵێ ئابار دەکەم دەچمە کوێستانێ. بڕۆ هەسپەکەی بێنە. با بەرشەقان نەدەم بڕۆ دەی خێرا بڕۆ. دەڕاوەستە ڕا ڕبی ماڵت خەرانە بێ جا تو وا بکەی وەڵا سوارن لە سپی دێتە خوارێ. ئێجا جا تو دەڕاوەستە با تو قسان بکەم. قازانجە قازانج ڕەبی ماڵت خەرانە بێ نەتزانی وا؟ دەی خێرا بە. جا چاو لێکە. خۆشەویستان ئەزیزان بەرنامەی ژیانی جاران بە سپۆنسەری ئۆتۆمبێلی شێریە ئۆتۆمبێلی شێری لە جوانێدا یەکەمە لە باشێدا یەکەمە دە ساڵ زەمانەتی دەگەڵە مەسەلەن گێڕە مەکینەیە. خۆشەویستان با مزگێنیم لێ بێ دەڵێن بە قیستیشی هەیە و بە نەقدیشی هەیە. ئەدی گەوایە ئەمن چەند لەمێژە دەمەوێ سارێکی وا بکڕم بۆ ڕێ وێجی ڕێیەکی شاخاوی ئەمن دەمەوێ سارێکی وا بکڕم ئەدی ماڵت بۆ قوڕێ نەگرێ بۆ چەند سارت تەلەفونت بۆ من نەکتۆ نەتگوتوە سارەیە بە قیستەیە و بۆ یەکی دیکەش هەیە ئەمن دەچم سارێکی ڕادەکێشم لەبەر ئەمنیش ماپێ ڕێیەکی شاخاویە مادامەیە سارێکی هێندی باشە من دەچم ڕای دەکێشم. دە وەڵا چاکە محمد با شتەکو پێ بلێم بەڵێ. سارەکە بە قیستە دوو بەڵێ. کەفیلان دەبەی یەکسەر سارەت تەسمیل دەکەم مانگانەش پارەی خۆ دەدەی باشە؟ ئەی چەند لەمێژ بوات نەگوتووە کاک خان داگا جا شتی وا هەیە لە جا با شتەکو ڕانیەشدا پێ بلێم جا با بەڵێ. شتەکو پێ بلێم نووسینگەکەشی لە شاری ڕانیەیە لە باشە؟ شاری ڕانیەیە؟ ئارێ وەڵا ئەوە دوا مەسەلەن ڕەقەم تەلەفۆنەکەی دێتە سەر شاشەی باشە ئەمن باشە. خوا حافیز یا اللە. لە خوات لەگەڵ. خاندە وەرە دەی وەرە خێرا بە وەرە باشترت پێ بڵێم چۆن دەبێت چۆن نابێت جا گوێ لێبێ چە لە مێژە بانگت دەکەم دانیشە بە جوانی گوێ لەمەڕ بگرە ها ئەوە با بە تەلەفۆنی بۆ کتومە تیلەبۆم فێری وەستایەتیەکە بەڵێ. با لای تو شاگر بێ هەتا فێر دەبێ بەڵێ. ئەمیشتم بەسەر سەر بەسەر چاو لە خزمەتتدام جا چاوت لێکا ئەوە یەگە چی وەڵاخت ناڵ کرد لە بۆ کابر بۆ هەرچی بۆت ناڵ کرد بەڵێ. ئەوە ئیوای سەرەتایەکەی تیژ دەکەیەوە تیژی دەکەمەوە. ئا تیژ دەکەیەوە ئێ. ئەوە بۆ نمونە ئیوا قسمەی وەڵاخت گرتووە ئیوای دەتراشی ئێ. لە دوای تراشینێ ئەبە ئەوانەکە لەکن دەبێ ئەو گازە لەکن دەبێ ئیوا بزمارێ پێ دەقرتێنی. یە تو باشە باش ئەتوو بۆ وا دەکەی؟ ئەدی. ئەسپەکەی دێنم ناڵی دەکەی ئینجا پێم بڵێ. ئەی دە زۆر چاکە دە ئێستا بڕۆ چ بکەم؟ دە بڕۆ هەسپی بێنە دەی هەسپی ماڵە عەزیز مۆلدی بێنە با ناڵی کەی وریای خۆت بە نەچێ پاشی دوای با لە وشکە کرد لێ نەدا دە بڕۆ دەی هەستە دەی. یەعنی لوشکان داوێ؟ لێ وشکانیش داوێ وریا بە. جا باشە باشە جا من ئاوساری دەگرم و دێنمە ئەم دەرێ. پێت ناڵێم بڕۆ بێنە ئەی دە باشە هەستە دەی. باشە ئەسپەکە کوە؟ وتە حیلەی لێ. ئای قوڕم وەسەر سەری دانەکراوە. باشە ئەوە ئەسپە یان شێرە؟ جا بە من دێتە دەرێ؟ دێتە دەرێ هەڵنەی. ئای قوڕم وەسەری دانەکراوە ڕاوەستەکێ. بۆ تەگبیری لێ بکەم. ئای هاوارت لێم. وای بابە ئەچە قەڵمە ئەوە چە بوو ئەوە چ بووە خاندا ئەی هاوارەوە چ بووە وای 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 پشتم شکا ئەی هاوارت لە من یا الله یا الله یا الله ئەمن باشم زانە بریندارانە نا نا بریندارە عیبیان نییە دەچاکن هەستە. باشە ئەو بە من گوت باشە بۆ ئەسپە یان شێرە ڕەبی ماڵت خەرارە بێ گولێ بشکە لێدا ئەدی نەم وریای خۆت بە دە هەستە دەی کاکە هەستە. کوڕە پشتم شکا. هەستە. ئەدی نەم وریای خۆت بە. کوڕە ناوەستێ ڕا. یا الله یا الله ئێستا بۆ خۆ دەستم دەگرم. لە خەستەخانەی وەری. ئێستا ئای هاوار ئای هاوار ئای هاوار یا الله. وای بابا. وەرە کورە برا خێرا بەدەی ئەوە چەند مێژە کوتومە هەڕ و هەسپی بێنە دەرێ. کورە نەکەی کورە نەکەی جارێ کورە بە تو دەر نا ڕاوەستە پیاوی چاوە. ئێمە دەرێ ئەتوو چەند جارە پێم گوتوی هەڕ و هەسپ بێنە هەسپ بە تو دێتە دەرێ ها ئەتوو بۆ شاگردایەتیان ناردە. پشتم شکا پشت. هەسپی فەقیرە بەس لە بۆ تو ئەی هوایە. ئای هاوارت لە من. وەرە بڕۆ هەڕ و ئەویشتم بۆ بێنە. چت بۆ بێنم؟ ئەو ناڵ و بزمارانم بۆ بێنە. ها؟ بڕۆ بیانێنە. ئەو ناڵ و بزمارانم بۆ بێنە هەوە لێوەن دەرێ دەی خێرا بە. ئەوە بۆ دینم بۆ دینم. خێرا بە. خان دە وەرە هەسپم بگرێ خێرا بە جوعمەیە ئازابە دەی خێرا بە وەرە ئێرەم بە بگرێ ئی هوا. دەراوەشی لاش دەی وەرە قەپاڵتان ناوێ؟ قەپاڵتان ناوێ نابیگرێ دەی خێرا بە. دەی وەرە دەی وەرە. خان دە ئەجاگە چووی لەبەر بابەت تەلەفۆنی بۆ کتم کتوی بۆم فێری. ئەتوو دەوڕۆ وەرە لا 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 بە عەسەری چاوی لێ بێ. ئەها چاو. ئی هوا بزماران دێنێ دەرێ ها. ئی هوا بزمارێ دەکێشیەوە. ئەوە کێشا. ئەوە کە بزمار کێشاوە ناڵێ لێ دەکەیەوە. ئەو سم تراشەی دێنێ. جوان جوان سمەکەی دەتراشێ ئی هوا. وەرە بیگرە وەرە هەڵێ. ئەوە چ بوو؟ وەرە دەی دەست لاقی بەرز کە دەی. ئەخە دە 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 نامێرم لا. لێ وەرە. دەراوەستێ. خێرا دەی. ڕاوەستێ ڕاوەستێ. وەرە ئیبەی بگرە. ها. دەی بەری هەڵنەدەی. کوڕە قونەدە. جوان جوانی لێ تراشی. جوان جوانی لێ تراشی. ئەگە تراشیت. ئەو جار ئەو بزمارە دەینێ کنەخۆ. ئێ ئەو بزمارە دەینمە کنەخۆ. ڕاوەستە. دەی. بیگرە. ئەوە گرتوومە ها. ئاها ئەوانە ئیوا دێنیە کنەخۆ ئیوا ناڵی لەسەر دادەنەی ئەگە سەر پارچانەوەی بێ ئیوا بە چەکوچی لێ دەی سەر دەپارچێنیەوە. ئیوای لەسەر ناڵ لەسەر وێ دادەنەی. ئەوە ڕەقەم چەندە؟ ئەوە ڕەقەم یەکە بەس ڕەقەم دووی دەوێ قەی ناکا ها ئیوا لە کانەی بزماردا دەکوتی و ئیوا بە دەست گوستەکی لەسەر دانی. گوستەکی لەسەر وێ دادەنێ. ئیهوای لێ دەدەی. دەی تەوەلەدە ئەگە لەسی من. ئەگە لێت دا. ئەو جار کاتی پارچانەوەی ئیهوا گازی بێرەوە دەنێی و بزمارێ دەپارچێنیەوە. ئەگە پارچانتەوە جا بە چەکوچی ئیهوا لێ دەی. جا فێر بە دووبارە و سێبارەت بۆ نەکەمەوە ها. تا لاقی دانێ. لاقم داناوە. تەواو ئێستا ئیشێکی ئیشتێکی دیکەش ماوە. ڕاوەست. ڕاوەست. مەزبووت بە. مەزبووتم ئێ. نێمە من نێم. نازارێ مێ. دەی. هەتا بانگت دەکەم. دەی تەواوە. وەرە سەیر کە وەرە سەیر ئێرە کە. وەرە ولا وەرە ولا خۆ بە بێنە ولا بێنە ولا. دەڕای کێشە ڕا. دەی. دەی. دەی دەی. چیدی نایە. چیدی نایە. وەرە وەرە سەیر کە چم لێ ئەوە سەیر ئێ وەرە. گرێم لێ داوە. ئەوە گرێت لێ داوە. گرێ لێ دەدەی. ئەوە گرێت لێ دا ئێ. ئا گرێت لێ دا. ئا. ئەها. ئێستا ئەوە دەبێ ئیهوا لە بۆ کابرا ئیهوا لێ بکەیت و بوویە وەستا. بێ چ بکەم من؟ ئێوە وام لێ. ئیهوای لێ دەکەیت. دەی. ئێوە ها. ئێ. جا ڕاوەستە تا بانگت دەکەم. لوشکان ناوێ؟ ئەی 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 حەوڵا حەوڵا جارێکی دی خۆ ڕاناگرم. وەرە. ئەها. ئیهوا بۆ کابرا چاگردت ئیهوا. دە بینە با ڕایگرم بینە با ڕایگرم. هەینان شت ئیهوالەکانی دەگری. باشە ڕای دەگرم. دەی وەرە بیگرە ئێرە بگرە. دەی. جا چاو. ئەو لاقە بوو پێی دادا. خاندا. جا وەک ئیدی کە ئیهوای دەکێشیەوە باشە وەک ئیدی کە بناڵی لەسەر دادەنێ و بە زمارەی دەکوتی و تەواو ئەی وای ناڵ دەکەی دوای. ئەرێ سمەی سمەی وانێک ناکەم. سمەی دەتراشی بابا. ئەرێ چۆن دەتراشم کوانێ داخت با فێر بم. ئەها ئەگەر ئیهوات کرد ئەو زمارە ئیهوا کێشانەوە. ئەوە کێشامەوە ئەو بزمار ناڵت لێکتەوە. دوای جوان جوانی دەتراشی. دەرێ بڕکی بتراشم. ئەگە تراشیت. ئەگە تراشیت ئەوە تەواو. دوای ناڵی لەسەر دادەنێی. دەی ناڵی لەسەر دادەنێی. وای. دوای ناڵی لەسەر دادەنێی ئیوا دەڵێ شاگردی ئێرەم بۆ بگرە ئەگە ئێرەی گرت ئی وای ناڵی لە بزمانت پێ ڕادەکەی و بە چەکوچی دەکوتی. ئاوا. دوای سەر دەپاچێنی و تۆ. ئەجا دەڵێ شاگردی ڕاوەستە تا لێم بەری هەڵنەدەی. ئێ وای ڕێک دەکەیەوە و تەواو. ڕەحمەتێ خوات لێ بێ. ئای ڕەحمەتێ خوات لێ بێ. وەڵایی حەوڵا نێوزگم هەموو بەر بۆتەوە. جا دەبێ ئی مەزبووت بی خاندا. توخوا. جا گوێت لێ بێ دەزانی ڕۆژێ چەند ئیشت بۆ حساب دەکەم هەتا فێرە وەستایەتی دەبی؟ دەی دەی. ڕۆژێ 7000 بۆ حساب دەکەم هەر وەڵاخی. جا خۆ حەوڵا ئەوڕۆ قوونە جۆڵم هەلا هەلا بووە ئەوڕۆ دەم بۆ حساب کەم کاکە بێ کاس پێ برا. دێ بۆ کوش بامی. کۆرۆنا دژی نایە ئیشاڵا. دێ ئاگات لێ نەبوو چی لێ کردم. دەبێ ئی مەزبووت بی ئەو کاتی. دەنا بە کەڵک نایێ. ئێرە خوای بزات بێ ئیشەکەشمان عەیبی نییە. دە باشە باشە مادەم. هەر هەر وەڵاخێکی ناوم کرد 7000 بێ. باشە 7000 قوربانت بم باشی. تەواو ڕێکەوتین؟ ڕێکەوتین تەواو. پیرۆزت بێ. سەلامەت بی. دە با بڕۆین بڕۆین جومعەیە جومعە. دە باشە زۆر چاکە. دە وەرە دەی. ئەها دوای وا کرکەکەی دەکەیەوە. لەبەرێگە نەیکەیەوە. ئەو کرکەی نەکەیەوە هەسپی کابرای کاوجۆی بخوا. هەسپی حاجی مۆلدی کاوجۆی بخوا کرکەی نەکەیەوە تاروان لە زمانی خۆی دەرکەوێ. بەڕاستە؟ دەبێ ئی وای کرکەی بۆ بکەیەوە. باش. تەواو. دە وەرە وەرە با بڕۆین. باشە باشە دێ من نەم گوتە من ڕاوەشە تا منە من دێم نانی پێوە مەدا دێ من نەم گوت ئاوری خۆش دەکەم سەلام و عەلێکم وەش پسام پسام ئای ماڵ و خەرانە بێ هەستە لەوێ هەستە نانەکەی هەموو سووتان وەک چێکیەیە وا چۆنە چاکن تخوا کچێ عادی شەریفیە وەعزوو چۆنە باشن سەلامەتن بێنە بێنە وەرە ئێرە دانیشە وەرە یاڕەبی بەخیرم سەر چاوی باشێ وەرە کەنگیەوە دەستت پێ کردووە؟ وەڵا بڵێم لە کەنگینە وەڵا لای سەعات 8:30. خوا بەراستە ئەرێ باشە نا ئەندێ گوت مەسەلەن گە ماڵت لە گوندی بێ دێ ناو گەڕەکە هەموو دێ یارمەتیت دەدا و نازانم چی و ئا؟ خوا لە کوێ وەڵا هەر بۆ خۆینە. تخوا بەراستە کەست یاری لێرەدا ناکا؟ نا ئەڵبەت بۆ خۆ چی دەخۆن؟ وەڵا سەعات چەندە دەست پێ کردووە؟ وەڵا 8:30. نا مریشکەکە کوانێ لاقم سووتا. ئای هاوار چاوت لێیە دەڵێم دەڵێم ئاخر دەڵێم خاڵ حەوڵا کورە داری دەتەڕ مێنە بڕۆ خۆ دارەکە وشک کرد. ئێ باشە و هەویرەکەی لێینا؟ وەڵی بێیە. ئای هاوار جا سەفەرەی ناسکە وەڵا. دەزانی چەند چاکە بینم و کاتی خۆیدا هەها دەڵێ پشتویتە. جا با شتێکت پێ بلێم. بەڵێ. جا ئادی باحێ دەڵێن لە بۆ نێوزگێ هێندە چاکە هێندە چاکە دەڵێ کۆڵۆنی ناڵی ئەها دەڵێن شتێکی تێدا ڕیش و ڕیشوویە دەڵێن لە بۆ دەماری چاکە. وە وەڵا ئەرێ بەڵێ وە. جا وە چ ڕیش نییە؟ ئەو ناسکترە ئەرێ وەڵا. وا ناسکتر نییە؟ بەدی چییە بەرێ وەڵا. جا بێنی ئەستووکە پەنیریان بکەی بە جوانی. وەنیە؟ هەر ئیه وە ئەگەر دات پچڕی بە لێوان بخورێ. ئەرێ. ئەرێ وەڵا. ئەوە چەند نوردووە نانن؟ وەڵا سێ چینە سێ ڕیزێ بەڵێ. باشە بۆ سێ چینت دەکردن ئەتوێ باشە دێ پشتت ناشی باشە بۆ دەخەمێ خۆنی ئەدێ کاکت ئەخر لەوێ ڕاهاتووە ئەمن ئەگەر لە بەرد خوشکێنە بێ خوا دێمە ئێرە یارمەتیت دەدەم ئا ئەدێ وە باشە ئاستی براژن کوا وەڵا باشە لە خوای بەزیاد ئەدێ کوا لە بۆ نانی بۆ لە هات لە بۆ نانی ئەڵڵا بڵێ چی ئەمە هەر لە بۆ خۆین بخۆ وەکسی لە خۆ دەکەین دەڵێ وەڵا دەروزیان بکە کەس لەگەڵ کەس ناکە. نانی داران خۆشتر نیە لە نانی پەلەمیزێ؟ وەڵا ئیجا وەڵای پەلەمیزی سەریحترە. جا قەدەی ناکە ناسک داران دی بە دوکەڵ دوکەڵ تا لە بۆ دی دوکەڵ شتا لە بۆ دی پەلەمیزی خایەنترە. قەدەی ناکە نا هەری وا زەمانی قەدیم خۆشترە وە نەبۆ؟ هەندێ شتێکی دیکەت با پێ بلێم ئەوە بەشێ چەند ڕۆژانم دەکا و نانە. وەڵای بە زوو دەکەیت. خوا بەڕاستە. ئەوە کێیە زۆر بە نانی دەخوا؟ حەوڵا. ئەدی کوێرێ وەڵا زۆری دەخوا ئەرێ وەڵا تاخوا دە زۆر ئەوە چەند نانی دەوا دەخوا عەوڵای مە؟ والله بەیانیە لەوانەیە بەیانیە سینە دوو نانە بخوا ئەوەس تاخوا ئیشێ دەکا ها دەزۆڵێتەوە. بەچی بەچی دەخوا مەسەلەن بە ماستی بە پەنیری؟ جا ماست بێ پەنیر بی. پەنیر بۆ دێنن یان ئەوە دەکڕن؟ والله جا نەوەڵا مە ماڵا توشتن هندە نییە. ئێ. ئەرێ. دەچنە کوێستانێ؟ نا وەڵا ناچین. ئێ. مە هەر لێرەین لە گەرمین. وا بەڕاستە؟ ئەرێ. وەڵا حەوڵا شارێکی لێنی حەوڵا حەوڵا. قەناعەتم پێ بکە جارێ من نا هەتا بیگەمێ دوو زڕەماتانی لا ڕوومەتان دەکەم ئەوەندەم خۆش دەوێ. ئەدی مامۆستا چۆنە کچۆڵەکە چۆنە هەر لە زانکۆیە؟ نا وەڵا ئێستا هاتۆتەوە. با هاتۆتەوە بۆتە مامۆستا؟ وەڵا ئێستا نەبۆتە ئێستا تەواوی نەکردوە جا. جا لە بۆ هاتۆتەوە ناکەم بڵێ مێردی دەکەم. بایکۆتە بایکۆت. بایکۆتە زاوم چووتم ئاخر دەبێ پرسەی بە خاڵی بکا بڵێ من ئەوە مێردی دەکەم یان ئەوەتا. جا وا باش دەکرد پێ بلێم. دوحام قبوڵ دەبن قەناعەتم پێ بکە دوحای لێ بکەم زەلامێکی چاکی بەنیسیب دەبێ بێنە بێنە. دشمنات لە بۆ دەبرژێ. ئەدێ دەگەڵ خواردنەکان چۆن خواردنەکان لێ دەنێن؟ خواردنی کوردەواری؟ بەڵێ. بە زۆری چ خواردنێکی لێ دەنێ؟ جا خواردنی کوردەواری دەزانی؟ بەڵێ ها چۆن نازانی کوردەواری؟ وەڵا جا ماشان لێ دەنێین و ماشان دۆڕۆنەی دەکەین و چیە؟ هەرەوەی ماش. بابەر عەوڵا پێی دەخورێ ماش؟ زۆر پێی ناخورێ. جا لە زاری خۆشێ لە زاری خۆشە عەوڵای. بەڵێ لە نۆکانی ڕەگەڵ دەی لەگەڵ ماشان. نۆکانە لێ دەنێین و. ئەرێ وەڵا. جا بە زارانیش وەسەر نییە. ئەجە وەڵا. باشە هەویرەکە لێی دەهات ئەمڕۆ؟ ئەرێ وەڵا بەس ئەوەندەی های بە هی ناسکە تۆزەک. ناسکە. هەنا ئیشاڵا لێی دێ. ببەمەوە هێندەکان. ئینشاڵڵا. ئینشاڵڵا جاوە بێنی بەشێنی جا بڵێ جا دەگەڵ تەماتەی شوو کراوە جا دەگەڵ ماستی مەڕان جا ماستاوەکت لێ بۆ بکەن ئیوە ئەها ئاروان باتە چی عەسەری ئەدێ تەخوای شەریفی بابە شەریفە نەماڵێش نەماڵێش شەریفە بابا ئاوانێکە ئەدێ وانێکە نەچوێ مەتکە بێ هاتینەوە یان مەتکەب نییە خوا بەڕاستە جا من بە جێت دێڵم لاقم سووتا ئەڕوو با پەنیر بێنێ سوپان خۆم پەنیرە وەڵا پێم نا با با سوپان و بۆ دەکەین بەخوای خوێندم خوا بێ هێلکە ڕۆنی نەبێ ناخۆم هێلکە ڕۆنیش جا هێلکە ڕۆنیشت بۆ دروست دەکەین هێلکە ڕۆنیشت بۆ دروست دەکەین هێناونێ تەنەکەکەن هێناوە ئەوڵاسووری ئەوە مێرگێکی مەسەلەن ڕازاندوێتەوە هەر خۆشە نانی لێ بخۆی ئەرێ وەڵا عەوڵای مە. محمد محمد ورا راوة سرارة ئەوەتە محمد سلام علیکم زۆرم پێ ناخۆش بوو بە زاتی خوای ئەوەندەم پێ ناخۆش بوو دەزانم ئێستا لە سەربانێکیان بەرداومەوە باش ئێستا کوتیان گورگی لە مەڕی داوە. گورگەکە لێ داوە خاندا. تخوا بەڕاستە؟ ئەرێ باوەڕ باشە دێ من پێم نەگوتی لەکن پورێستیەوە مەڵێ بە چاو بزارە لەکن پورێستیەوە مەرێ فەرموو ئەوە لەسەر سەرە مەڕی پێ شەشەکت ماون ئی وا وەڵا دەبێ؟ جا ئی وایە ئی وا نابێ بەڵام ئیشەکە بڵێ ئی وایە بڵێین ئەوە گورگی لێ داون و و دایامەوە گەڵ مەڕەکەی. توخوا بەڕاستە محەمەد وەڵڵاهی قەناعەتم پێ بکە ئەوەندەم پێ ناخۆش بوو ئەمن شەریکی غەمانم بە زاتی خوای خەبەرت دابا خەبەر وەڵا کۆمەگەکم لە بۆ خڕ دەکردیەوە بای مەڕەکات دەست خۆش بێ خانندا خەڵک خەبەرم دا خەڵک هات خەڵک هات لە هاوارێم. توخوا بەڕاستە؟ باشە محەمەد شتێکی دیت با پێ بڵێم با بێینەوە سەر ئەوەی کە مەسەلەن لەوەڕ چۆنە لەوەڕ ئەو ساڵ؟ وەڵاهی لە خوای بەزیاد بێ ساڵ خۆشە. خۆشە؟ خۆشە لە خوای بەزیاد بێ. ساڵێکی خۆش بۆ ساڵ لە خوای بەزیاد بێ. هاویر بیانگێڕەوە دەبەرت مرم. وایان گێڕە. وایان گێڕە چاوی من. ئەوە کوڕی وانەیشی نییە وە کوڕی محەممەدیە؟ کوڕی محەممەدیە. خوا بەرا کوڕی وا گەورەی هەیە؟ ئا. وەڵڵا پێم خۆشە. باشە با شتەکت پێ بلێم ئەو ساڵ ماست چۆنە؟ ماست؟ ئێستا ماست پەیدا نەبووە. پەیدا نەبووە. ئێستا هەر بەشێ بەرخەکان دەکەن. یەعنی مەڕزاوە؟ مەڕزاوە بەڵام ماوەیەکە زاوە. تخوا بەڕاستە؟ هەیە تازە دەزێ و هەیە ماوەیەکە زاوە و. بەڵام ئێستا ماست هەر بەشێ بەرخەکان دەکا. بەشێ بەرخەکان دەکا ماسەلەن لێی ناگرن. ئا. بەرخ پێ تێر دەخوا؟ بەڵێ بەڵێ. پێم خۆشە. ئەدێ باشە لەوەی گەڕێ مەڕەکە مەسەلەن تێر دەخۆن تێر ناخۆن الحان؟ تێر دەخۆن لە خوای بەزیاد بێ. لە خوای بەزیاد بێ. پاوان هەیە بڵێن پاوان هەیە لە پاوانێک پاوانێک خۆشە. پاوانەکە خۆشە. بەڵێ. جا هاتۆتە دەرێ بە چاکی؟ بەڵێ بەڵێ لە خوای بەزیاد بێ. باشە کاک محەممەد. بەڵێ. باشە و شوێنیان چۆنە شوێن؟ وەڵی شوێنی مەڕەکان مەڕەکان وەڵا شوێنەکان باشە ڕاست باس تەماشاکەن حەز دەکەی دوای دەچین ئەرێ زۆری ما بۆ برین بڕی ماویەتی ئێستا ماویەتی دەوەرە وەرە باشە جا پێم خۆشە بزانم مەسەلەن بەیتەریە چی لە بۆ کردوون وەڵی بەیتەریە هیچ وای بۆ نەکردوینێ ئەو ساڵ هەر. پورەشم ئای ئای سەلام علیکم نا ئەدێ وانێکە نانم نەکردوە ئای هاوار و لە من ئەدێ باشە کوا چووە سەر ناوە لە بۆ محەممەدی لە بۆ محەممەدی های های ئاگام لێ بێ چەوری لە بۆ لێ نەنێن دوا محەممەد بەڵڵاهی ئەها نەخۆش بێ پێم چا نابێتەوە باشە ئەوە ئێستا قەوەت قەوەت وەرن وەرن گیان وەرن گیان محەممەد ئەوە ئاغەڵەکەیە ئەوە ئاغەڵەکەی دە با بچین بزانین دەکەی بووە یاڵا بێنە ژوورێ ها پێ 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 گیان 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 وەرن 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 گیان وەرن وای قەوەت و گیان وای قەوەت و گیان محەممەد ئەوە کوان بەرخەکە وەڵا بەرخەکە لە ژوورەکە. ئای هاوارکەم بچینە نێو بەرخان بۆ نەهانینە دەرێ. تیان بەردەم. ئارێ وەڵا پێم خۆشە پێم خۆشە تیان بەردەی. وەرە ئەس ئەوە ئای ئاوەتە ئەوە هاتن هاتن لە بۆ لە بۆ منداڵەکان دەگرین چاویان لێکە چاو ئای گیان و قەوەت پێ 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 قەوەت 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 گیان قەوەت گیان ئەوەتە کوا کوا کێ هەیە دایکی خۆ ناناسێتەوە. بابا دەیناسێت و دەیناسێتەوە. ئەوە ئەدێ کوانی دەوان. وەڵا ئەوە هەموو نەزاون. نەزاون دەی ئیشاڵڵا ئیشاڵڵا بە دەوڵەت دەبی دەزێن. کاک محمد ئەو ساڵ نەخۆشی چۆنە لە بۆ بەرخان؟ وەڵاهی نەخۆشی هەیە. نەخۆشی هەیە. ئارێ وەڵا. وەرە ئێرە ئێ. نەخۆشی هەیە ئەو ساڵ. نەخۆشیەکەی چی پێ دەلێ؟ وەڵاهی دەڕخێنن عەیب نەبێ. دەڕخێنن. ئەلا بەس دەرمان شتم بۆ بۆ هیناون. بۆت هیناون. ئێستا باشترن. ئێستا باشترن وەڵاهی پێم خۆشە. ئەرێ وەڵا بەس شلکەش تێدا مەڕەکە ئێستا ئەوە دەشلی ئەوە دەشەلی ئەوە. بۆ مەسەلە چێ دەشەلێ؟ وەڵاهی شلکە هەیە بڵێن ساڵانە ماڵات توشی دەبێ. دەرزویشتن لێ نەداوە؟ جا باشە بۆ دە لێیان نادەن؟ وەڵاهی لێ نەداوە ئی شلکەی بەڵام ئی بەرگریم لێ نەداوە ئی کەشم بۆ هیناوە ئی کەم خۆشە بەس بەرگرین لێ نەداوە پێشدا. محەممەد گیان ئەتوو باشە هاوینان دەچی کوێستانی؟ نا وەڵا لێرە دەبم. هەر لێرە دەبی. هەر لێرە دەبم بەڵێ. هەر لێرە دەبی. باشە تەحەمول دەکا لێرە لەبەر گەرما؟ خۆی لە کنە خۆم نامنەگا بشمێن بڵێن لەگەڵ لەگەڵ خزمێکیان دەکەم یان لەگەڵ خزمێکێتە محەممەد دەڵێم وانەکە پەنیریت بۆ دێنیتەوە پەنیری پەنیری ئا دێنیتەوە دێنیتەوە فێڵان ناکە نا پێم خۆشە جا من بە جێت دێڵم هەر پێم خۆش بوو مەڕ و ماڵاتەکەی ببینم ئەوڕۆ وانێکە شاگردی وانێکی بووم ئی حەوڵا سووری هەر کوشتمی کوشتمی ڕەبی ماڵی خەرانە حەوڵا سووری هەر پارەشی نەدامی فێڵی لێ کردم وەڵا لوشکەشی لێدام ئەو بارژێنێ خەر بوو هەر پشتم هەلا هەلا بێ ناشێلم پێم و دیار نیە چاوت لێکە چاو ئاوا بەخوای گەورە جا من بەجێت دێڵم هەتا لە کنت بم وەڕس نابم باشە لە خزمەتدا ئەدێ منداڵی چێ دەگری وەڵاوی مەیە تخوا بەڕاستە نێوی چیە نێوت ناوە موبین. موبینە بە نێو چێتەوە کردوتەوە وەڵی هەر لە مناو کەسم نەکردو هەر لە ئەدێ پیرەدای لە کوێ وەڵا پیرەدایم نەماوە ئای خوا عەفوکە یا ڕەبی سەلامەت کە. وەڵا هەر لەگەڵ ماڵ و منداڵی خۆم بڵێن. ئای ئەوە کێ لێ داوە؟ ئای شوێر بم ئەوە چت لێ هاتووە دای دەی وەرە. وەی ئای ڕۆ ئەوە کێ وا لێ کردووی؟ ئەوە سووتاوی؟ ها؟ ئای گۆڵە فرمێسکانی. باشەوە کوا دادەی کوا دادەی ئای هاوارت لە من سەبەبکارت هەنجن بە هەنجن بێ ئەوە ئەوە چی وەسەر گەڕاوە محەممەد؟ وەڵا با گەرم سوتاوە. ئای چوێر بمەرێ وەڵا دە مەگری مەگری ماڵت خەرانە بی بگ خۆگە گەورە بووی لەبیرت دەچێت دا وەرە ئامێزێم وەرە ئامێزێم وەرە ئامێزێم وەرە ئامێزێم ئەوە تاسە شیرەکت لە بۆ دێنم لێرە بە باشە دە بڕۆ کن داخۆ داخۆ دە هەڕۆ چاوی من دە هەڕۆ گیان سارا خان باشە ساو منداڵە بۆ سوتاوە ئاگات لێ بڕاوە جا باشە ئی وا دەبێ ها خۆیشەکەش وەک سەلان نەماون جلکان بە غەسالەی دەشۆن مەسەلەن گەسکی لێدەن گەسکی کارەبایە باشە ئی وا دەبێ ها تخوا چاوی لەکە لاقی چۆن هەڵکردوە دەڵێ قڕێ دەپێوی ئەها چاوت لێیە جا وە شەوێ خەوی لێ دەکەوی دەهوەی تخوا بەراستە. کاکی من دەزانی چۆنە ئەوە بە محەممەدیشم گوتووە گوتومە کاکە هێندی بەشی باسی مەڕ و ماڵاتی مەکە. سلام علیکم خوشکی چۆنی چاکی ساراخان وا جا ساراخان بە ناوێکی پیرۆزە ها بە ناو کراوی ئەتوو ساراخان با شتەکت پێ بلێم چاو زار و لەسەرە. وەڵڵاهی ئەوەتا تویەتی لە کماڵە پورە بەسێ کوتویەتی ئەوە سەد دانە سەرن مەڕ هەیە فەرموو ئەوەتا گورجی لە مەڕی داوە چوار پێنجەکی ماون ئەوەتا قوڕ بە سەرینە ئەهەهە چاوت لێیە لاقی چۆن هەڵکردوە حەینی دەڵێ قوڕێ دەپێوی لاقی سوتاوە ئاگاو لە منداڵان بێ کوڕە بام چاوزار بۆ هەیە وەڵا بۆ خۆم نەخۆش بووم پەتاکەشی لێ بوو. ئای شوێر بە پەتاکەشو لێ بوو ئای ڕۆ ئای هاوارو لێ کاکە ئاخر ئەگە دەڵێم ئاگاو لە خۆ بێ ئەخ ئەو بە عەوڵا سووری دەڵێم لە کەناڵێکی وێرە خا دەڵێن بۆ چاوزارێ چاکە باشە ئاگا لە منداڵان بێ ئەدێ وا ئەوانەیە کە یارمەتی محەممەدی بدەن باشە وەڵا پوری نێ محەممەد نەویش ناگەنێرە. ئای هاوار نێمیان چییە؟ پورەشەم. پورەشەم. پورێ خۆم ڕسمانت ناگرم نا ئەوە لەوێ کەوتوی دێ من پێم نەگوتی دەت بەمە کن دختەری والله دەت بەم لەسەر چاوانت دادەنێم سەلام علیکم چۆنە چاکن بێم بەخوای هەڵناستی بەخوای هەڵناستی لا ناتوانم بەخێری وعزوو چۆنە چۆنی چاشی هەرێوە پورە بەس نییە نا والله فاتمە فاتمە خان فاتمە خان وەرە ولا ولا وەرە کنم وەرە کنم سارەت لە دوودێ وەرە. دێ باشە ئەمن نەمگوت سۆفیان تا. ئەری بەخوا سۆفان نا ئەری بەخوای. سۆفیان تە جا گوێ ڕاگرە. ڕاست دەکەی ئەشەدە بیلا. بەخوا سۆفیانت نییە. بەری وەڵا. باشە باشە ئەو نەخۆشە چێ پەیدا بوون سۆفیان. تەنگە نەفەسی جەم تەنگە نەفەس برا. ئای شوێر بووم تەنگە نەفەسیش دەبی. ئەری بەخوا. ئای هاوارت لە من. ئەری بەخوای. هەوڵە ئاتوو وەرەولا وەرەولا. کورە ئەوەنە دەگە لە خۆت دەبم لەبەر تو هاتم سارم هێناوە جا ژوێرە ئەی خوا بەخوای لە کۆڵی دەکەم سارم هێناوە لەبەر خاتری وی جا ژوێ ڕاگرە لە مێژە سۆفیانتە بەڵێ تخوا بەڕاستە ئەدێ باشە نەچوێ کن دختەری بەری بەخوا گەلەکما دختەر کردوونە بەڵام جا چا ناب ئای هاوار. نا بەخوا. دێ باشە حەمە ماڵتاشت نەبوو؟ عەسەن ماڵتا حەمە ماڵتا چیە؟ نا وەڵا حەمە ماڵتە لەبۆ حەمە ماڵتەی چاک. ئێ حەمە لەبەر عەسەن ماڵتەی؟ ئەرێ لەبەر حەمە ماڵتەی چاکی. باشە ئەتوو پێم بلێ بۆ نەچوویە دکتۆرێکی بە سارەی؟ بەخوا چووم. ئێ چوویە دکتۆرێک؟ بەخوا چوومە هەولێرێ چوومە سەنگ ئەڕانێ چوومە نا وەڵاهی نەچوومە سلەیمانیێ. ئێ دێ چوویە کوێ؟ هەولێرێ ڕانیێ قەڵادزێ. ئەی هاوارت لە من ئە باشە دای داوەتە ئاچۆکان ئەری بەخوا ئای شوێر بمەریە وەڵا دەردە پیریە باشە دە کوڕیژگا کچۆڵا نانەکنت بەری وەڵا ئەمن ئالەکن کوڕم دەنا ئەمن لە بۆ خۆ ئای شوێر ئاری بەخوا ئەگە لە بۆ خۆ بم یەکیشیشم پێی ناکەی بەخوای خوای کەوڕۆ نەکرد پێ ناکرد نا بەخوای ئەرێ وەڵا وانێکە شەر بێ دەڵێن دختەرێک پەیدا بووە هەر هەر حەبێکی باوێ زاری دەڵێن چا دەبی. لە لە بۆ چێ؟ لە ڕانیە. ئا لە بۆ لاقان؟ ئا لە بۆ لاقان. ئەوە کێ بووە؟ دەبێ وبی. وبی نا؟ جا گوێ ڕاگرە. ئێ. با پێت بلێم. ئێستا لەکن کێیە کوڕەی؟ ئەمن لەگەڵ کوڕی گچکە. نێوی چیە؟ ناوی سدیقە. سدیقە ژنت لە بۆ هێناوە؟ ئاری وەڵا. منداڵۆکەی هەن؟ بەڵێ. دەگەڵت چۆنن؟ وەڵڵاهی ئەوەندە دەچاکن ئەوەندە دەچاکن. قەوەت ئاخر جوانە. ئاری وەڵا. ئاری وەڵا. جا با شتەکت پێ بلێم. ئێ. دەڵێم باشە خواردنێ ئەتوو لێ دەنێ یان بووکەکە؟ بەخوای ئەو لێ دەنێ من هەر ناڵێم من یەک شتی پێ ناکری بەخوای دەبێ ئەوا دانیشم. ئەدێ باشە بۆ نموونە ئەلحە. خواردنێکی کوردەواریم لە بۆ لێنێ چی لە بۆ لێ دەنێی؟ ها؟ ئەگە کوتی خواردنێکی بووکەکەت ئەگە کوتی مەگیرانیان لە مەسەلەن لە خواردنێکی کوردەواری دەکەم چی لە بۆ لێ دەنێی؟ وەڵا یەک شتی لە بۆ لێ نانیم بۆ خۆ لێ دەنێ. ئەی باشە من باشە من تەکلیفەکەت لێ دەکەم دەڵێم خواردنێکی کوردەواری لێنێ. کوردەواری؟ ئا. جا ئەی ماون خواردنی کوردەواری ماون؟ وەڵا ئەرێ وەڵا الحاج دۆڕۆن و مۆڕۆن و شتی وا هەن. ئای ڕۆ مۆڕۆنەکە چییە؟ دۆڕۆن؟ دۆڕۆن مۆڕۆن. مۆڕۆنەکە مامەستم ئەوەیە باشە ژیانی چەلان خۆشتر بوو یان ئێستا؟ ژیانی چەلان خۆشتر بوو یان ئێستا؟ وەڵڵای زەمانی زوو. تخوا ونە بوو؟ ئەرێ وەڵا. باشە پوورێ خۆم لەمێژە لێرەن؟ وەڵڵاهی ئەمە لێرە نینە ماڵم. ئا دێ لە کوێ؟ ماڵ مالە تۆ سوورانە. مەسەلەن بۆ نموونە ئەگەر لێرە بووی ساڵان ئەگەر دەچوونە ئاری وەڵا. کوێستانێ دەچوونە کوێستانێ. ئەرێ بەخوای کوێستان گەلەک گەلەک خۆشتر نەبوو؟ خۆشتر بەری بەخوای. ها دەستە خوشکت ماون؟ بەری بەخوای ئەرێ وەڵا الحاج هەندەکا ماون هەندەکا ئەدێ فاتم؟ مردوون و. فاتم خوشکە خوشک. تخوا بەڕاستە ئەرێ هەر وەڵا. خوشک دەخەمێ خوشکیە بەخوای ئەرێ وەڵا. بەخوای ئەرێ ئەدێ برا وەڵا. ماون برا؟ نا بەخوای چ برا نین. ئای نا شوێن بەخوا بەبەرێ ئا ئەو وەڵا. بابی تازە لە ماڵێ بوو. محەمەدی؟ ئەرێ بەخوای بابی محەمەدی ئەوە برازا؟ بەڵێ. بەخوای ئینسانی چاکە. وەڵا محەمەد بیبژێری. جا سارا سارا چەند بەخوای مەنجەڵێکی وەسەر نابوو ئەهم ئەهم. ئەوەندە ئەرێ وەڵا بە لێوان دەخورا ئەو گۆشتی بۆ سەر نابوون با شتەکت پێ بلێم ئیشاڵڵا هو الرحمن چاک دەبی ئیشاڵڵا. باشە ئێرە خۆشتیان تۆ سووران ئێرە خۆشتیان وەڵا من الحیش میرە پێ خۆشتر بەڵام جا ناتەوە دەگەڵت نا بەخوای خزم زێرە زۆرترن نا وەڵا ئاخر هەر ئەمە وەختی خۆشەری ئەمە خەڵکی دگۆمان بوو تخوا دووگۆمان بوو ساحبی میدگۆمان بوو ئای گیان و قەوەت مەڕدار بوون نا واللە. مەڕدار نەبوون؟ نا وەڵا بزن هەبوون مانگان هەبوون. ئەی هاوار دەچوونە کوێستانێ؟ ئەری بەخوای دەچوونە کوێستانیش. من هەر ژیانی چەلان خۆشتر نەبوو؟ ئەری بەری بەخوای. بەخوای چاک دەبی ئیشاڵا چمەکن فاتمە خانێ. هەر. ها فاتمە خان؟ بەخوای جا نەشزانی دێ مەکنت خۆ پێت ناخۆشە کوڕی خۆ بێ؟ ئەهی پێ بکەرە پێ پەسکوێتت کڕیون؟ پوری ئەلوە تێبینی هیناوە. ئای ڕۆ ئەوە پسکویتن ئێ ئێ پێم خۆشە ئەوە چیە واوە سەیری های های بۆتە شار ئێرە وەڵا باوکم بۆتە شار ڕسووا زیانی ئەرێ وەڵا تخوا چۆنی ئای شوێر بم خۆ هەردوو خوشکان خۆ شەقان پێ ئای شوێر بم ئەرێ وەڵا هەر خۆزگەم بە جەلانکە هەرچکا بووینە سێلاخ خوا جەلان خۆشتر نەبوو ها ئەی چۆن ئەدێ دەگەڵ خوشکێ چۆنی وەڵا جا لێک دە دوورین و ئای شوێر بم ئەرێ وەڵا زۆر خوب یەکدی ئەدێ تەلێفۆنان بۆ یەکدی ناکەن من لەوێ خەراترم ئای ڕۆ نەچوێ کون دختەریە توش بەری وەڵا ئەدێ وانەیە کە تەلێفۆنی لە بۆ ناکەی لە بۆ خوشکێ بە ئای ماڵ لە کوێ تو بە کچەکی ئەوە ماڵێمە ئەو ماڵەوەیە ئەتوو بە تەلێفۆن لە بۆ کردو بێتەکنت بەڵێ چەند شەوە لەکنتە وەڵا رێکە تخوا بەڕاستە باسی قسەی دە قەدیم ناکەن باسی قسەی ناوەڵا قسەی دە قەدیم من یەک بەبیر نەماوە ئای چ وێر بم ئەدە دەگەڵ نوێژ و تاعەتێ چۆنی چاکیش الحمدلله خوا لێت بەزیاد بێ جا دوعای بەخێرن لە بۆ بکە الحمدلله ئەدێ وانەیە کە خواردنە کوردەوارەکان تی چوە بیر ماون خوای بن ئا خواردنە کوردەوارەکان ئەرێ ئەوە هەندەکن دەکردن و هەندەکن دەخواردن و عەیبی نەوێ و ئەلحان ڕزقەکە نەماوە و. ئێی ئەدێ مەڕ و ماڵات و نەماوە؟ ها. تخوا بەراستە. ئەدێ بە چێوە خەریکن ڕۆژێ لێرە؟ هیچم نیە وەڵا مەمە هەر خۆ بە کچەینە. هەر بە خۆ بە کچێ؟ ئارێ وەڵا. ئیشاڵا خوا هیدە. مێردی نەکردوە؟ کچەکێ؟ ئا؟ ئەدێ مێردی دەکا ئیشاڵا هو الرحمن. بەس جارێ نا تا ئەتوو دەعسێنیتەوە وا؟ ئەدێ وانەکە بە زۆری چ خواردنێکی لێ دەنێن؟ ئەمە؟ ئا. مشتێ لێ. چاواری. نا ڕەساری هەر کەم دەخۆین. شلکە برنجت بە بیر ماوە؟ شوێر بە مەگەر مام عەسەن نەخۆش دەبوو ڕاستت لە بۆ لێ دەنا. ئەرێ وەڵڵای زۆری پێ خۆش بووە دەگوپانی دەگێڕا ئیوە جا شلکە برنجی زۆر پێ خۆش بوو قەناعەتم پێ بکە هەر ماشەڵا لە گۆشت و برنجی پێ خۆشتر بوو هەڵناستی جارێ وەرە ڕازەکە ڕا بەی تەلانەی داع دەڕۆی ماڵت خەرانە بێرێ وڵات وا بەر وەبی بە من چانابیەوە بە زاتی خوای پسکویتەکەت لەبێ چۆ فاتمە خان وەرە وەرە فەرقی نیە فەرقی نیە جا من دەما بینی هەرکان دا ئەولا بگرە ئەولا با فاتم و عەرزێنەکەوی لە سەلەو ژێلیە سەلەو ژێلی وەرە وەرە گیان و قەوەت یاخوا دەبەرو مرم بەو خوای وەتی پیرەمێرد نەماون پیرێژن نەماون بەرەکەتیش نەماوە بە زاتێ خوای بەجێ مێڵە ما ئایرۆ بۆ هێندە بە پەلەیە خوا هەری وا دڵت خۆشکە دڵت زۆر خۆشە دەزانی هەر پێ دەکەنێت و بە زاتی خوای ئای بە ڕەحمەت بێ حاتی عەمەڕانەی نەماوە لەگەڵت و بەڕێ دا بڕوا و پێ بکەنی و دەبەر دا خۆ مرم ئەرێ بەخوا داکم عەمرێ خوای کردووە نەتزانیوە جا داکم داکم خوای گەورەی لێ خۆش بێ لەگەڵ هەموو مردووی هەموو لاکی ئەدێ بۆ دەڵێ لاقە نەما چاویان دەکەوە پێش من دەکەونەوە حای حای ئەدێ بۆ دەڵێ لاقت نیشی وا لاقت نیشی خۆ سۆفیانت نییە ڕۆماتیزمەتە کۆرە بڵێ نێنەوە لە بۆ خۆ دەخۆ لە من ئازاترن ئەوە خۆوانێک دەکەن تا سەعارە بێ دەی دەی جاوە مزگێنیشت پێ بێ سۆفیانت نییە ڕۆماتیزمەتە ڕۆماتیزم نییە ئەدێ دیدی کە سۆفان. سۆفانە سۆفانە تۆفانە چیە جام بەجێ بدێڵم باشە با سواری سارە شوکەم بەگەشی دانێ محەممەد بەگەشی دانێ هەتا سواری سارە و نەکەم ناڕۆم بە زاتی خوا محەممەد دای وەرە وەرێ من نەکەویت وا ئەو پورەشم دەڕۆن بە زاتی خوا سۆفیانەتی وەرە ولا وەرە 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 گیان وەرە گیان محەممەد دای وەرە گیان وەرە گیان محمد بڕەکی وەرە وەرە واوەتر وەرە با بێ بێ خۆچ نییە مەڕبی ما ئێ هۆپ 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 محمد دەبەر ڕوعەکە مرم محمد وەرە وەرە گیان و قەوەت وەرە گیان با دەرکەت لە بۆ وەکەم ئەخۆی ئەتۆ مە لێ وەگرە هۆم لێ وەگرە وش با هۆم لێ وەگرە حاوڵا ماڵ منداڵ کوە؟ ماڵ منداڵ چۆنە؟ وەرە وەرە محمد ڕاوەستێ جارێ. با پشتێ داکەم با پشتێ داکەم ها وەرە وەرە پشتێ ئەرۆ نانا بەخوای نایەمە سەر پشتی بەخوای نایەم وەرە دەی وەرە وەرە دەی وەرە. خوای برادە دەستی من نەبێ دەستی یاشو سۆفیانەتی بۆ ناچێ پێش وەرە وەرە پێشێ وەرە ڕەبی ڕەبە وەرە وەرە تو لە هەمان گەورە وەرە چی ڕاوەسەرە قامچی وە بەرکەوت قامک ئێستا تو بووە هەدێ قامچی وە بەرکە هەڕۆ دێ غار دەغار ڕاوەستێ ڕا با پێت بێ جارێ کون فاتم دەرکەکێ لێوەکەم ڕاوەستێ بەخوای پێوە دەمرم ها وەرە وەرە سەرکەوە وەرە وەرە سەرکەوە من سەر دەکەم دەبێت تو سەرکەوی پێشی وەرە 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 تو وەرە غار دەدەی یا بسم الله الرحمن الرحیم بسم الله الرحمن الرحیم دە یا الله یا الله یا الله بە تخوا ئەو سوفیانەی لێ چابی دەی یا الله دەستکە دەی دەی ئەودا دەی دەی سەرکەوە ئاگات لە ڕاوەسە دەست بۆ بەر نەکەوی داعی نەخەی هەتا دەڵێم یەک و دوو سێ باشە کەوا بەردەکەوی کەوا ڕەبی ما کەوا گوڵشقاتێ تازەم لە بۆ کڕی بە وەرەقەشی. دەستان بەرەو لای خوا بە تماتو دەستت بۆ بەر نەکەو. جا گوێ ڕاگرە ئامانەتی خوا و پێغەمبەرانت دەکەم. ئەدەی بۆ من ماچ ناکەی؟ قوربانت بم. بۆنی خۆشە ها؟ وەی گیان، وەی گیان. ئەرێ بەخوای بۆنی برازایانە دەستیش وە من دە. دەبەرت نییە. دەستیش وە من دە دەستی. قوربانت بم. دەستی وە من دە دەستی. ئەی قوربانت بم. ئەوە خەمێ تو بێ مەحمەد ئاگات لێ بن. باشە ڕۆماتیزمەیەتی. حەفو سۆفیانی. دەبڕۆ ئەمانەتی خوای. گیانم قەوەت. گیان گیان. وەرێن جەرگم هەڵبدڕن دەبا گیانم ڕزگار بێ سایار و ژێر ڕاخەری من هەرێ قوڕ و بەرد و دار بێ. دەرد دلا من ڕەژ ئەسمەر بۆ دمردم ناسکە دولبەر جایا لەسەر باڵای بەرزی تۆ لە دنیا بۆم دەربادەر ئەرێ دەربادەر. وەرێیان جەرگم هەڵبدڕن بزانن چیم لە دڵدایە هایامووی غام و حەزراتە منێ لە دووری لەیلایە. کوا سلام علیکم وەرن دانیشن وەرن دانیشن وەرن دانیشن دانیشن وەرن بەخێرێنەوە وەرە تو وەرەکە من وەرێرە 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 وەی گیان های جاخۆ هەمان لێویان سوور کردو دانیشە دا بە چاکی ئێ حاڵو چۆنە باشن سەلامەتن باشن ئیوانانە بڵێ باڵێ باشن ئیوانە بووە باشن ئای حافرم یاڕەبی بەخێرێن ئەی هەری نوێتم لەبیر چۆتەوە. فیدا. فیدا خان چۆنی؟ باشم. وەی گیان لێوانی چوری سورکردودا ئەوە وانەیە مەسەلەن ئەرە چی پێ دەلێن نێو لێوانی دەدەن؟ سوورا. سوورا و شتێکی دیشی پێ دەلێن؟ تێنتیت لێ داوە؟ بەڵێ. تخوا تێنتیت لێ داوە؟ بەڵێ. حەسڵەکەیە؟ بەڵێ بەڵێ. دادەی بزانم لێ نابێتەوە؟ ئەی ڕۆ وەڵا لێ نابێتەوە بەڵام ڕکوکەکی قامک سوور کردوم ئەوە پۆلی چەندی؟ پێنج. پێنجی؟ بەڵێ. باشە پێت ناخۆش نییە مەکتەب نییە؟ نا بەرێ وەڵا پێم ناخۆشە. پێت ناخۆشە مەکتەب نییە وایە؟ بەڵێ. ئیشاڵا دەبێتەوە باشە؟ باشە. ئەوە زەرەر لە تەلەبان دەکەوی خۆ بەڵام خۆ بەخوای مامۆستایانی ژیانیان دەوێ مامۆستای فەقیر خۆ کاس پێی ناکەن چاویان لەو بڕە معاشەیە وە نەبۆ؟ بەڵێ. جا ئەوە کە ئەوە بە ئەوی دیکە گوناحن ئەوی مەسەلەن گرێبەستن دوحان پێم بلێ یاڕبی خوا ئەوەی گرێبەستە بیکەیە ڕسمی ئەمما معاشەکەش هەموو ماگان بدرێ وا؟ بەڵێ. جا گۆرانیەکی خۆشم لێ بۆ بڵێ. بەخوای هیچ نازانم. وەڵای ناڵێم. وەڵای لێی کەم. تخوا تخوا. بەخوای من هیچ نازانم. دە باشە. لێ لێو سوور ئەتوش هاتووی؟ وەرە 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 ڕۆنیشە ڕۆنیشە. ئای هاوارت لە من. حەی ئەتوو نێوت چییە؟ ئایندە. ئایندە خان. ئەتوش هەر عەینان سووراوەکەت لەوی دزیوە و لە لێوانت داوە؟ نا وەڵا هەر لە کنێ گوند هەمووە لێ. تخوا بەراشتە یانی فێڵەکە لە بن سەری وی دابوو ها؟ وەڵا خۆ لێشت جوانە گوارەکەشت لێ جوانە و ڕەبی من بارەکت بێ ئای. لێو سوورە توش وەرە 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 گیانم قەوەت ئەتوش دە لێوانت داوە؟ ئەرێ وەڵا. خوا بەراشتە لێوت ترەکی بوون؟ نا. ئەرێ بۆ جوانیەت لێ داون وەنە بۆ ئەرێ تو کچێکی؟ ئەم کچی ئارازم. تخوا بەراشتە پچەکەشی مێش کردووە پچەکەشی مێش کردووە ڕەبی لێت مبارەک بێ چاو چاو چۆن پێ دەکەنی عەکەدار عەکەدار وەرێرە وەرە ئەیەڕۆ ئەدێ ئەتو چ دەزانی نینۆک سوور ها؟ هیچ نازانم. تخوا هیچ نازانی هەر یەک شتیش گۆرانیان گۆرانیان وەرە گەرانێکی بڵێ تخوا گۆرانیەکی ئەدێ وا مەسەلەن هەموو ڕۆژێ لە کن یەکدی خڕ دەبنەوە بەڕاستە ئەدێ چ یاریەکی دەکەن تخوا هەڵماقوان ناکەن هەڵماقۆ ئەدێ مەسەلەن چ یاریەکی کوردەواری دەکەن مەسەلەن لێرە شەوانە لێکدی خڕ دەبنەوە یان ڕۆژانە ڕۆژانە بەڕاستە باسی چ دەکەن مەسەلەن دەڵێن ئەو یاریە خۆشە یان مەکتەب نەبۆتەوە مەسەلەن یانەوە تا خۆ بپارێزن سەرما دوا هەڵامەت و لێچان نابێ ونیە؟ با. ئەی چۆن دەبێ خۆ بپارێزین ئەدێ وانێکە ئەدێ وە کورکێیە نایناسی؟ ناوەڵا خۆم لێوە گوندەی نیمە. ئەدێ؟ گوندی ڕێزێنێمە. بە سەردان هاتوینە ماڵە باپیرم. ئەتو شاوری؟ بەڵێ بەڵێ. بەخوای پێم خۆشە بەخوای پێم خۆشە ئاگام لە خزمی دە شاورێ بێ باشە کچێکی ژیکەڵەیە جا من بەجێ بدێڵم میوانی ماڵی کێی؟ ماڵە باپیرم. کامە ئەوە؟ ئەوە کچە پوورم. ئەوە کچە پوورتە؟ بەڵێ. میوانی ماڵی لێو سوورەی؟ ئا. دەڵێم چی لە بۆ لێی ناون؟ وەڵا تا برنجە و گۆشتە و هەر ئەوەیە. پێت خۆشە؟ دە باشە من بەجێو دێڵم باشە؟ ئەمانەتێ خواو دەکەم باش؟ دەخوا عافیز. دە ئەتوو ڕاوەستن. خۆشەویستان ئەزیزان. لەو بەرنامەشدا بە جێ و دێڵم بە خوای گەورە و دەسپێرم هەتا بەرنامەیەکی دیکە و ژیانی جاران لە گوندێکی دیکە ئامانەتێ خوا و پێغەمبەرانم دەکەم خوا عافیز دەخوا عافیز ئە سەلامەت بن یا رب. دردی دلا من رج اسمر بودی مردم ناس کا دولبر جایا لەسەر باڵای بەرزی تۆ لە دنیا بووم دەربادەر ئەرێ دەربادەر. وەرێ ئەنجەرێکم هەڵبدڕن بەدایابان و کوشتاری چەنێ جێژوانم لەگەڵ کرد بەرێ پەنێ جارە و دووداری.